ئەمەکو مەڵبەندی سێولێری کۆمەڵی ئیسلامی ئەم کۆڕە عێرفانیمان ساز کردووە بۆ ئەندامانی خۆمان بۆیکە ئەم یاد و مناسبەتانە هەردەم بە بەرزی بمنەوە لە یاد و هیزری خۆماندا بە بەرزی بیانهێننەوە. ئەم کۆڕ و یادە لە بەرنامەماندا وامانداە کە سەر لە ئێوارەکەی ئەوارە خوانێشمان بۆ ئەندامانی خۆمان ڕێخست مەوەسمان لە بەرزڕاگرتنی ئەو یاد و بۆنانەیە کە پای گەوە دەفەرمی ئەومەی عەبدم شاعیر اللهی فەینە تەقیمکلوو. یعنی بەڕاستی ئەمەش بابەتێکە کە دەمانەوێت لە یاد و هیزری موسمانەدا بەبەرزی بمێنێتەوە کە پێغمبەر ساڵ سەلەم بۆچی کۆچی کرد لە مەکەوە بۆ مەدینە، ئامانجەکانی چی بوو؟ هەمیشە ئەو شتانەمان لە یاد بمێنێت کە پێغمبەر ساڵ سەلەم کۆچی کردووە لە مەکەوە لە بۆ مەدینە ئامانج و خواستەکانی چی بوو؟